گردبنەوەی ناڕەزایەتی بەشێک لە کاسبکارانی بازاری حەسیرەکەی شاری کەرکووکە. دوکانی تایبەت بە چاکردنەوەی ئۆتۆمبیل و لە دژی پێدانی دوکانەکانیان بەوە بەرهێنەر گردبنەوەتەوە. ئازاد نەجم هیچێک لە دوکاندارەکانی بازاری حەسیرەکەی و نزیکەی 20 ساڵە لەم دوکانە کار دەکات و دەڵێت ئەوان کرێکی ئەوقافی کەرکووکن و ساڵانە کرێ دوکانەکانیان دەدەن و ئێستا وە بەرهێنەرێک هەڕەشەی ڕوخانی دوکانەکانیان دەکات. هەژدە ساڵ لەم گەڕاجین لەم دوکانانە هەژدە 20 ساڵە هەموو ساڵێ ئێمە پارەی خۆمانە نین بە حکومەت بە ئەوقاف. ئێستا هاتووە لە دوای دە ڕۆژ 15 ڕۆژە پارەم داوە لە دوای 15 ڕۆژ بەداوای ئێستا بەم ناتوە لە تۆ چۆلی کە کابرای ئیستیسمار گرتوێتی. باشە ئیستیسمار گرتوێتی نابێ بم پرسم بە من کە ئەم دوکانە چۆن پاری لە من وەرگرت؟ ئین زەرە سەرەوە بە منێ تۆ تەزاوزی تەزاوزم چۆن 20 ساڵە من پاراسێنێ؟ بە چە حەقێ ئەو قاب لێمانە سێنێ؟ کابرا چ کەس نازانێت خەڵکی کوێیە هاتووە بۆ ئێرە ئەوێ ئەم دوکانانە بگرێ. بازارەکە لە 25 دوکان و نزیکەی 70 کرێکار و دەستژێر پێک دێت ماوەی 25 ساڵە لەم بازارە کار دەکەن کە مولکی بەڕێوەتی وەقفی سونی کەرکووکە و کرێ دوکانەکانیشان ڕادەستی ئەوان دەکەن. دوکاندارەکان ئاماژە بۆ دەکەن ئامادە نین دوکانەکانیان چۆڵ بکەن چونکە تاکە سەرچاوەی بژێوی ژیانیان لەسەر ئەم کارەیە. چەندە برادرمان هەیە لێرانە، چەندە دۆست و ئەحبابمان هەیە، حاوسێ دوکانین، هەموومان ژیانمان لەسەر ئەم دوکانانەیە، هەموومان عائلەمان هەیە، هەموو کەسێک بای خۆی نەخۆشی و نەبوونی هەیە. معقولە کابرایەک هاتووە بە ئێمە لێ دەرتانەکەم دوای لە ئەوقاف چییە لێ بە ئێمە؟ من بۆیان دروستەکەمەوە دوکانەکانە دەم پێم. باش ئەو دوکانە سەبا چ عیبێکی هەیە؟ من بۆ بە 500,000 بیگرم کا کابرا بە ساڵی مە منێنە گرتوێتی ئەو قانزازێتی نیەتی فەرموسێری ئێرانە بکەن چۆڵ و هۆڵە ئیش نییە کاکە چێ لە بانێکەوە 10,000یشی کردووە لێەوە؟ کەستانیشان کردووە منێشی خۆم کرێتی ماڵانم باوکم نقصانە لە سەرمە نانی بە داماوی دوو مناڵم هەیە هەمەنیمە دوکانەکەم هەیە بە قورعان بە قورعان هەفتا ڕۆ هەفتە دێ 50,000 ئیش ناکەین. لەسەر کێشەی کاسبکارانی بازاری حەسیرەکە پەیوەندیمان بە بەڕێوەتی وەقفی سونی کەرکووکەوە کرد بەڵام ئامادە نەبوون لەسەر ئەو بابەتە هیچ لێدوانێک بدەن. ئۆژین جۆڵە کەیەنێن کەرکووک.